خەبات بۆ زیادکرانی لانیکەمی قەدەست و ناڕەزایەتی کرێکاری. ئاشکرایە کە خەبات بۆ زیادکرانی قەدەست خەباتێکی هەمیشەیی و ڕۆژانەیە لە نێوان ئەوەی حەقدەست وەردەگرێت و ئەوەی حەقدەست ئەدات. لەگەڵەوەشتا ئەم مانگانەی کۆتایی ساڵ و بەتایبەت مانگی ڕەشەمە مەسەلەی دیاریکردنی لانیکەمی قەدەست دەبێتە یەکێک لە حیاتی ترین دڵڕاوکەکانی مزد و حقوقبگیران و لەم بەستێنەدا دەشبێت هەم مەشغەڵەی ئەساسی هەڵسوڕاوان و پێشڕەوانی کرێکاری و تەشەکولە کرێکاریەکان. لە ڕاستیدا لەوێوە کە حەقدەست بەستێنی قەراردادا لە نێوان کرێکاران و خاوەنکاراندا ئاشکرایە کە لە بەستنی ئەم قەراردادانەدا کۆمەڵێک موناسباتی حاکم لە کۆمەڵگەدا ڕۆڵی خۆیان دەگێڕن. بەتایبەت دەوڵەتە لە دیاریکردنی ئەم بارودۆخەدا دەوری کلیدی هەیە. ئەگەر دەوڵەت بارودۆخێکی داسەپاند بێت کە دەستی سەرمایەداران بۆ گوشارخستنە سەر کرێکاران مەسەڵەن لە ئاکامی سەرکوتی دەوڵەتیدا کرێکاران بەبێ ڕێکخراوی سەربەخۆیان بن، کەوایە کرێکارانی منفرد لە جەریانی بەستنی ئەم قەراردادانەدا دەبنە خاوەنی بارودۆخێکی نەگونجاو. یان ئەگەر ئەرتشێکی بەرینە لە زەخیرەی کار لە کۆمەڵگەدا هەبێت، سەرمایەداران هەوڵ ئەدەن کاقدەستەکان تەنانەت گەلێک لەوەی تا ئێستا بووە زیاتر دابەزێنن. ئەمە بە شێوەی پێچەوانەش مەترەحە، واتە لە ئەگەری بوونی تەشەکولی جەماوەری و سەرتاسەری کرێکاران، نەبوونی ئەرتشی زەخیرەی بێکاران، هاوسەنگی هێزی نێوان چینی کرێکار و چینی سەرمایەدار و ئاستی ژیان لە کۆمەڵگەدا بارودۆخێک دەخولخێنێ کە سەرمایەدار ناتوانێ بەدڵی خۆی حەقدەست کەم کاتەوە و چینی کرێکار بخاتە ژێر گوشاری زیاترەوە. ئەم هۆکارانە بەتایبەت کە دەوڵەت خۆی وەک گەورەترین خاوەنکار جوڵاوەتەوە و لە بارودۆخێکدا کە لەسەر بنەمای قانونی کاری کۆماری ئیسلامی کە لەسەر ئەساسی ئەسلی سێجانبەگرایی دامەزراوە و لایەنێک دەوڵەتە و لایەنێک خاوەنکارە و لایەنێکیش جیرەخۆرانی دەوڵەتین کە بە ناوی کرێکارەوە لە شورای باڵای کاردا بەشدارن. تەنانەت ئەو بەناو نوێنەرانەش هیچ کاریگەریەکیان لەسەر دیاریکردنی لانیکەمی حەقدەست نییە. ئەوەندە بەسە کە چاوێک بەسەر ئەو ڕاگەیاندنانەی لەلایەن سەندیکای کرێکارانی شرکەتی واحد، سەندیکای کرێکارانی نیشەکەری هەفتەپا، کۆمیتەی هاوئاهەنگی بۆ یارمەتیدان بە پێکهێنانی تەشەکولە کرێکاریەکان، ئیتحادیە ئازادی کرێکارانی ئێران، کۆمەڵێک لە کرێکارانی موشتەمای کەشت و سەنعەتی مەهاباد و ئیتر کەس سەبارەت بە دیاریکردنی حەقدەست دەرکراون بگێڕین. ئەوان لە ڕاگەیاندنەکانیاندا خوازیاری لانیکەمی حەقدەستی بانتر لە 4 میلیۆن تمەن بوون و بە دروستی ڕایانگەیاندووەکە ئێمە کرێکاران نابێت تەنیا چاولێکەری بەهەدەرچوونی هەستی و مانەوەمان بین. ئێمە دەبێت بە شێوەیەکی یەکگرتو و ڕێکخراو ناڕەزایەتیەکانمان سەبارەت بەم بارودۆخە فەلاکەتبارە بۆ گەیشتن بە گشت داواکاریەکانمان تا ڕزگاربوون لە هەژاری و فەلاکەتی سەرمایەداری درێژە پێبدەین. یانەوەی کە ئێمە ڕادەگەینین لە هەژاری ماندوو بین. لە حاڵێکدا مدیرانی دەوڵەتی بە حقوقی نجومی چەندین ملیۆن تمەنی لە مانگدا شاهانە خەریکی ژیانی خۆیانن. هاوکات لەگەڵ بڵاوبوونەوەی ئەم ڕاگەیاندنانە کە چینی کرێکار بانگەواز دەکەن بۆ خەبات و خۆڕاگری لە بەرانبەر ئەم هێرشەی چینی سەرمایەدار و دەوڵەتدا، ئێمە شەپۆلێک لە ناڕەزایەتی و خەباتی بەرینی کرێکاریمان بینی. ئەوەندە بەسە گوێ بدەینە هەواڵەکانی ئەم هەفتەیەی سەرەتای مانگی ڕەشەمە، واتە هاوکات لەگەڵ باسەکانی پەیوەندیدار بە دیاریکردنی حەقدەستەکانەوە تا بۆمان دەربکەوێ کە کۆمەڵێک فاکتۆری عینی گونجاو بۆ دابینبوونی داخوازی چینی کرێکار لە پەیوەند لەگەڵ دیاریکرانی حەقدەستە بوونی هەیە. درێژەی مانگرتنی 4000 کەس لە کرێکارانی گروپی سەنعەتی فولادی ئێران لە 24 مانگی ڕێبەندەندا، مانگرتنی 50 ڕۆژەی کرێکارانی کارخانەی سیمانی مەسجد سولەیمان، کۆبوونەوەی معلمانی حەقوڵ تەدریسی ئامۆزش و پەروەرشی تاران،
کۆبوونەوەی کرێکارانی پەیمانکاری ماشینسازی عێراق، کۆبوونەوەی کرێکارانی پەیمانکاری مەیدانەکانی تەڕەبار لە تاران، کۆبوونەوەی کرێکارانی مەعدەنی بەردی خەڵوزی تەختی شارستانی مینودەشت، کۆبوونەوەی کرێکارانی کارخانەی سەرابی باف، کۆبوونەوەی زیاتر لە 300 کرێکاری کارخانەی ئەلومینیۆمسازی ئەلمەهدی هۆرمز ئاڵ لە ناڕزایەتی بە دەرکرانی 40 کەس لە هاوکارەکانیان، کۆبوونەوەی کرێکارانی کاشی نیلوفەر لە شاری نەجەف ئاباد، کۆبوونەوەی کرێکارانی دەرکراو، شاغلان و خانشینکراوانی کارخانەی پارسیلۆنی خۆرەمآباد، مانگرتنی کرێکارانی سایتی سێ پێترۆشیمی بوشهر، کۆبوونەوەی کرێکارانی پرۆژەی ڕێگای ئاسنی جوین ئیسفراین، کۆبوونەوەی کۆمەڵێک لە بازرسانی وەزارەتی نەوت و مەعدەن و تەجارەت، کۆبوونەوەی ناڕزایەتی هەزاران کەسی خانشینکراوانی فەرهەنگی لە شارە جۆراوجۆرەکان لە بەردەم مەجلیس بۆ چەندەمین جار، کۆبوونەوەی ناڕزایەتی کرێکاران بە ڕەوتی دیاریکرانی لانیکەمی یەکدەست لە بەردەم مەجلیس، کۆبوونەوەی زیاتر لە 500 کەس لە کارمەندانی شرکەتی مخابراتی سەرتاسەری وڵات لە بەردەم مەجلیس، کۆبوونەوەی خانشینکراوان لە بەردەم ئوستانداری لۆرستان، کۆبوونەوەی کرێکارانی پاڵاوگەی ستارەی کەنداوی فارس، مانگرتنی کرێکارانی سیمانی خاکستەری تەورێز، مانگرتنی کرێکارانی کاشی کەویری یەزد و بەستنی بلواری چوونەژوورەوەی شار لەلایەن کرێکارانەوە، مانگرتنی شۆفرانی موشتەمەعی کەشت و سەنعەتی نەیشەکەری حەفتەپەوی تر. ئەگەرچی ئەمانە تەنیا بەشێکی کەم لە ناڕزایەتی و خەباتی کرێکاری بوو لە ماوەی ئەم هەفتەیەدا بۆ داخوازی گەلێکی جۆراوجۆر و شکل و شێوەی جیاوازی ناڕزایەتیەکانیش دەردەخات، بەڵام هاوکات وێنایەکی ڕاستەقینە لە ناڕزایەتی مەوجود لە کۆمەڵگەدا پیشاندەدات. لە جەرگەی ئەم خەباتەدایە کە مەسەلەی دیاریکرانی لانیکەمی یەکدەست دێتە گۆڕێ و لەبەر ئەوە پێویستە کە خەبات بۆ زیادکرانی لانیکەمی یەکدەست لەگەڵ خەباتی ناڕزایەتی کە لە ئارادایە تێکەڵ بکرێت. بەما ڕاستەیەی کە خەبات بۆ زیادکرانی لانیکەمی یەکدەست دەبێتە خاوەنی هێز و توانایەکی گەورە و بەهێز، تەنیا لە ڕێگەی خەباتی یەکگرتوانەوەیە کە دەکرێت کۆتایی بەم بارودۆخە فەلاکەتبار و هەژاریە بهێندرێت و ئەم چەرخە عەیبدارە ڕابگیرێت. بەڵام ئەمە خەباتێک نییە کە تەنیا بە پشتبەستن بە تەشەکولەکانی مەوجود بتواندرێت سەرکەوتوانە بچێتە پێش. ئەم خەباتە پێویستی بەوە هەیە کە نەتەنیا کرێکاران لە ئاستیگی بەرین و میلیۆنیدا، بەڵکو بنەماڵەکانیشیان لەم مەیدانەی خەباتدا حضوریان هەبێت. نەتەنیا کرێکاری شاغەڵ، بەڵکو کرێکارانی بێکار و ئەو کرێکارانەی کە مەشمولی قانونی کاریش نابن، ئەو خانشینکراوانەی کە مافی خانشینیان تەنانەت بەشی دابینکردنی بەڕێچوونی نیوەی مانگیان ناکات، دەبێت لەم مەیدانەدا ئامادە بن و ئەوە ئەو ئەرکە ئەساسیەیە کە لە بەردەم تەشەکولە سەربەخۆکانی مەوجود و هەڵسوڕاوان و پێشڕەوانی ڕادیکاڵ و سۆسیالیستی چینی کرێکاردایە.